لە هەوڵی ئەوەدا نەبیت عەیبی غەیری خۆت کەشف بکەیت و بیدۆزیتەوە. پێغەمبەری خوا علیە الصلوة والسلام کاتێ عوقبەی کوڕی عامر هاتە لای فەرمووی یا رسول اللە ما النجات؟ فەرمووی امسک علیک لسانک وليسعك بيتك وابك على خطيئتك ابکی علی خطیئتک فەرمووی بۆ تاوانەکانی خۆت بگری. براکەم با بۆ تاوانی خەڵک نەگرین من و تۆ. با بۆ تاوانی خەڵک نەگرین فڵانە کەس مەشروب خۆرە، فڵانە کەس زیناکارە، فڵانە کەس سووخۆرە، فڵانە کەس چەند پیاوی کوشتووە، فڵانە کەس برا گەندەڵە، ماڵی دنیای خوارد. لەسەر ئەو من و تۆ عەداب نادرێین، بەڵام لەسەر تاوانەکانی خۆمان عەداب دەدرێین. ابک علی خطیئتک، لەسەر تاوانەکانی خۆت بگری. دائیمەن دانیشە و لە عەیبەکانی خۆت بپشکنە. کەشفی عەیبەکانی خۆت کە خوایە تاوانەکانی من زۆرن. ئەمما کە تۆ ئاگات لە عەیبەکانی خۆت نەما، بس انشغلت بعیوب الناس عن عیوبک هذا من علامات الشقاء واللهی ئەمە نیشانەی بەدبەختیە تۆ ئاگات لە عەیبی خۆت نەمێنێت بەس بەوە مەشغوڵی فلان وای کرد فلان وای کرد فلان ئەو غەڵەتەی هەیە فلان ئەو تاوانەی هەیە فلان ئەو نەگبەتیەی هەیە ئاگات لە عیوبی خۆت نییە هیچ نازانی تۆ چیت بەسەر هاتووە نازانی تۆ چۆن تووشی شەقاوەت بووی تووشی قەساوەتی قەلب بووی تووشی شەهوەت بووی، تووشی، پەنا بە خوای پەروەردگار، غەفڵەت بووی، تووشی غەیبەت و نەمیمەت بووی، تووشی کۆمەڵێک ئافەت و ئەمڕاض بوویت ئاگات لە خۆت نییە. ئەوە مانای ئەوە نییە ڕەدی ئەهلی بیدەع نەدرێتەوە، مانای ئەوە نییە بە حەق نەڵێین حەق، بە باتڵ نەڵێین باتڵ. مانای ئەوە نییە کە تەسنیفی ئەهلی باتڵ نەکەین، نا. ئەوە هەمووی پێویستە بکرێت، ولتکن منکم امە یدعون الی الخیر ویامرون بالمعروف وینهون عن المنکر، بەڵام مانای ئەوە نییە کە خۆمان ان ننسی انفسنا، با خۆمان خۆمان بناسین، ئاگامان لە خۆمان بێ، اصلح نفسک قبل اصلاح غیرک، خۆت چاکە جارێ ئەو جارە خەریکی غەیری خۆت بە، بۆیە طوبی لمن شغلته عیوبه عن عیوب غیره. بەڕاستی بەختەوەری بۆ ئەو کەسەیە عەیبەکانی خۆی جارێ وای لێ دەکا ئاگای لە عەیبی غەیری خۆی نەبێت. جارێ خەریکی عەیبی خۆت بە براکەم. هەندێک کەس هەیە ئاگای لە عەیبی خۆی نییە. ئاگای لە عەیبی خۆی نییە بە هیچ شێوازێک. ئەوەی کە مەشغوڵ کردووە و سەرقاڵی کردووە بەس عەیبی فڵانە کەس، فڵانە کەس، فڵانە کەس. دانیشتوە شەو تا بەیانی لەسەر فەیسبوک فڵان وای کرد فڵان وایە فڵان وایە فڵان لەوەیە نوێژی بەیانیش نەکات لەوەیە پەنا بەخوای گەورە فاحیشە بکات لەوەیە بە مانگ و دوو مانگ لاپەڕەی قورئان نەخوێنێتەوە لەوەیە زیکری خوای پەروەردگار نەکات لەوەیە چی محەڕەماتی لێ هەڵکەوێ خۆی لێ نەگێڕێتەوە.